امرو ژمارێک لە خاوەن کێڵگەکانی پەلەوەر لە بەردەمی داری گەرمیان لە شارۆچکەی کەلار گرت بوونەوە. خاوەن کێڵگەکانی پەلەوەر داواکارن کە حکومەت ڕێگەیان بدا مریشک و پەلەوەر هەناردەی ناوچەکانی دەرەوەی ئیداری هەرێمی کوردستان بکەن. داواژنەکانمان مریش پێگەنێ و مریشکی ئێمەش لە وردیە لە کیلۆ و نیوە تا دو کیلۆ بۆ جنوب بڕوا ئەو بداهاتەی ئەو ماڵی کە ئێمە هەمانە دو کیلۆ یا کیلۆ و نیوە لێرە سەرف نابێ کە سەرف نابێ مەجبورین ئێمە بینێرین نسبەتێکی کەمی لێ بنێرین بۆ بەغا. ئێستا لێرە سەیتەرەکان ڕێگەیان لە ئێمە گرتووە نایەڵن ئەو نسبەتە ئێمە بینێرین بۆ بەخا لێرەش سەرف نابێ. بەڕاستی ماڵەکەمان هەمووی کەوتووە بە ملیەکە و لەوایە قەعەکانمان داخین. داواکاری ئێمە ئەوەیە مریشکەمان وردە دنیا گەرمە بۆمان گەورە نابێت. قەعەمانەی عمری 54 ڕۆژە وەڵای معادلی کیلۆ 550 کەلار نەیگەرەک سلێمانی نەیگەرەک ڕێخواری بەستوەریمان گەشەوێدە 12 وەرەقە بەس مەسارفمانێ ئێمە. لەبارەی داواکاریەکانی خاوەن کێڵگەکانی پەلەوەر لە سنووری داری گەرمیان بەڕێوەبەری ڤێتەنەری گەرمیان لە لێدوانێکی تایبەتدا بۆ کەناڵی ڕێگا ئاماژەی بەوەدا کە بۆ ماوەیەکی کاتی ڕێگری لە خاوەن کێڵگەکانی پەلەوەر کراوە کە مریشک هەناردەی دەرەوەی ئیداری هەرێم بکەن. ئەوەش بۆ ئەوەی کە لە ئێستادا نرخی مریشک لە ناوچەکە بەرز بۆتەوە. سەبارەت بە داواکاری خاوەنی کێڵگە پەلەوەریەکان بەڕاستی داواکاریەکەیان ڕەوایە، بەڵام حکومەتیش ئەرکی ئەوەیە نێڵە لەوە زیاتر نرخ بەرز بێتەوە. سەبارەت بەو نرخی کە ئێستا لە بازاڕەیە زۆر زۆرە لەگەڵم خەیرانیان ناگونجێت کە ئێستا نرخی پەلەوەر لە بازاڕە 3300 دینارە، بۆیە پێمان باشە تۆزی ئەو نرخە دابەزێت لەبەرەوە ڕێگە نادرێ بڕوا بەرەوخوار. ئێستاش تۆزی قەیرانی ئەوە هەیە کە پەلەوەر دەست ناکەوێت لە بازاڕە، بۆیە بە شێوەیەکی کاتی حکومەت دایخستو هەتاکو کاتێ پەلەوەر زیادە بێ جارێکی تر ڕێگەیان بۆ دەکرێتەوە. لە سنووری ئیداری گەرمیان 130 پرۆژەی کێڵگەی پەلەوەری هەیە. خاوەن کێڵگەکانی پەلەوەر لە دەڤەری گەرمیان باستەوە دەکەن بەهۆی گەرمی کەشوهەوای ناوچەکەوە کە دەبێتە هۆکاری ناوچوونی جوجەڵەکان. ئەوان لە وەرزی هاویندا لە هەموو کاتێک زیاتر پێویستیان بەوەیە کە بەرهەمەکانیان هەناردەی دەرەوەی ئیداری هەرێمی کوردستان بکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.